کۆگای ڕۆژی قیامەت، ئەم هەسارەیەی کە ئێمە لەسەری دەژین، تا ئەو شوێنەی کە زانست ئاگادارە، تاکە هەسارەیە کە زیندەوەری لەسەر دەژی. کاتێک ناوی زیندەوەر دەهێنین، زیاتر بیرمان بۆ مرۆڤ و ئاژەڵ دەڕوات بە هەموو جۆرەکانیەوە، بەڵام ڕووەک و درەخت و گیا و گوڵەکانیش بەشێکی گرنگی ئەو ژیانەن. هەتا ئێرە کەس کێشەی لەگەڵ ئەم ڕاستیەدا نییە، بەڵام کێشەکە لەوەوە دەست پێکات کە هەڕەشەی لەناوچوون بۆ ئەو ڕوەک و زیندەوەرانە دێتە پێش. هەڕەشەکانی وەک، ئافات و نەخۆشییەکان، ئاگرکەوتنەوە و وشکەساڵی، لافاو و گرکان، لە هەمووشیان نزیکتر و جددیتر هەڕەشەی بۆمبی ئەتۆمییە. هەموو ئەو هەڕەشانە وەک چۆن هەڕەشەن بۆ مرۆڤ و ئاژەڵەکان، هێندەی ئەوەش هەڕەشەی جددین بۆ ڕوەکەکان. بۆ نموونە ئەگەر ناوچەیەک دووچاری هەریەک لەو بەڵایانە ببێتەوە، ئەگەری زۆرە چەند جۆرێک لە ڕووەکی سەر هەسارەکە بۆ هەمیشە لەناو بچن. بۆ ڕێگریکردن لەو گرفتە، وڵاتان کۆگایەکیان بۆ تۆو دروست کردووە، شوێنێک کە تۆوی سەرانسەری هەسارە لەوێ دەپارێزرێت. گەورەترین کۆگا و خەزێنەی تۆوە لە جیهاندا. ئەو کۆگایە دەکەوێتە ناو دوورگەکانی سڤالباردەوە لە نزیک جەمسەری باشوور. دوورگەی کۆگاکە یەکێکە لە دوورگە زۆر سارد و چۆڵەکان، کۆگاکە وەک بەفرگرێکی زۆر گەورە وایە، بەڵام ساردییەکەی لە ڕۆخی بەستەڵەکەکانەوە وەردەگرێت نەک لە کارەباوە، هەرچەندە کارەباشی بۆ دابین کراوە، بەڵام بە نەبوونی کارەبا هیچ کێشەیەک بۆ کۆگاکە دروست نابێت. ئەوەی کە لە دوورەوە دیارە تەنها دەرگایەکە لەناو بەفردا، کاتێک دەچیتە ژێرەوە چەند تونێلێکی جیاواز دێنە پێشت، کە هەریەکەیان بۆ ناوچەیەکی زەوی تەرخان کراوە، پێویستە لە تونێلی سەرەکییەوە 120 مەتر بڕۆیتە ژوورەوە تاکوو بە کۆگا سەرەکییەکان بگەیت. دیزاینی کۆگاکە بە جۆرێک کراوە گەر بەهێزترین بوومەلەرزە و تۆفان و تەقینەوە ڕووبدات هیچی لێ نەیەت، چونکە لەناو شاخدایە. ئەندازیارانی کۆگاکە گەرەنتی 200 ساڵیان بۆ ئەم شوێنە داناوە. واتە لە ساڵی 2008 ەوە کە بنیات نراوە تاکو ساڵی 2208 هیچی لێ نایەت. بەرزی ئەم کۆگایە بە جۆرێکە ئەگەر تەواوی بەستەڵەکەکان بتوێنەوە و بچنە دەریاوە ئەو کۆگایە ژێر ئاو ناکەوێت. شێوازی کارکردنی ئەم کۆگایە وەک بانک وایە، وڵاتانی جیهان دەتوانن هەموو تۆوەکانی وڵاتەکەی خۆیان کۆبکەنەوە و بینێرن بۆ ئەو کۆگایە، لەوێ بەپێی ڕیزبەندی و لەناو سندوقی تایبەتدا بۆ هەمیشە دەپارێزرێن. وڵاتەکان دەتوانن داوای تۆوەکانیان بکەنەوە ئەگەر کارەساتێک بەرۆکی ناوچەکەیانی گرت. کۆگاکە کۆمەڵێک یاسای تایبەتی بە خۆی هەیە. بۆ نموونە هیچ وڵاتێک بۆی نییە ئەو تۆوانە بنێرێت کە سەرچاوەی مادەی هۆشبەرن. وڵاتان دڵنیا دەکرێنەوە کە سندووقەکانیان بە هیچ جۆرێک ناکرێنەوە، تەنها لە ڕێگەی تیشکی ئێکسڕەیەوە سەیر دەکرێن. هیچ سندووقێک ناوی گیاکەی لەسەر نییە، بەڵکو لە ڕێگەی داتابەیسێکەوە کۆدێک دادەنرێت کە لە سندوقەکە دەبەسرێت و زانیارییەکان لە فایلدا هەڵدەگیرێن. ئەوەی جێی سەرنجە ئەوەیە کە هەتا ئێستا نزیکەی 1 ملیۆن تۆو لەو کۆگایەدا پارێزراوە و تۆمار کراوە، بەڵام ئامانجی کۆگاکە ئەوەیە ڕێژەکە بەرز بکەنەوە بۆ 5 ملیۆن. کۆگای هەڵگرتنی تۆو لە جیهاندا زۆرن، بەڵام کۆگای ڕۆژی قیامەت گرنگترین و گەورەترینیانە، چونکە ئەوانی تر کارەبایان پێویستە و بەو جۆرە تۆکمە نین کە ئافاتەکان ئەوانیش نەفەوتێنێت. ڕەنگە ئێستا پرسیارە گرنکەکە مابێتەوە، ئایا ئەم کۆگایە بە کەڵکی کەی دێ و بۆچی باشە؟ وەڵامەکە لە ناوەکەیدایە، کۆگای ڕۆژی قیامەتە. واتە هەر کاتێک وڵاتێک یان چەند وڵاتێک یاخود هەموو جیهان لەناوچوو، بۆ دووبارە سەوزکردنەوەی زەوی، کۆگاکە کاری خۆی دەکات. ئێستا بەهۆی هەبوونی ئەو کۆگایەوە مرۆڤ دەربارەی ڕووەک و گیاکانی ناوچەکەی خۆی خەیاڵی ئاسوودە بووە، چونکە کۆگاکە تا ئاستێکی بەرز گرنتی مانەوەی تۆوەکان بۆ هەتا هەتایە دەکات.